سڵاوتان لێبێت هاوڕێیان باشن شکور کاتێک ئێمە ئاڵین مێوەکانتان زۆر ببڕن هۆکارەکەی ئەمەیە سێریکەن ئەم مێوە چۆن ئاوی لێ ئەتکێت ئەمە درەنگ بڕاوە ئەم مێوە سێریکەن سبحانەڵا ئەمە شوێنی بڕینەکەی ئاوا ئاوی لێ ئەتکێت سێریکەن ئەم ناوی چۆن تەڕ کردووە بۆیە مێو پێش ژیانەوە تکایە مێوەکانتان ببڕن بە ئەرک نەبێ بە دەردی کاک بە ڕۆژەڵێ ئێمە سوود و قازانجی ئێوەمانەوێت ئێوە بۆ کێتان سێریکەن سێریکەن چۆن ئاوی لێ ئەتکێت بەسەر چاو کاکە بە ڕۆژ گیان کاکە خۆک ئیسماعیل لێ نەکەم من بڵێم چی یەک ساڵ ئاوارەکەم زوو بیبڕن زوو بیبڕن پێش ژیانەوە مێوەکان ببڕن ئەمە سەبەبەکەیەتی کاک کاک بە ڕۆژ ئەمە بۆ شوێنێک کە دێمی بێ زۆر خراپە دێمی بێ ئەو شوێنی کە ئاو نادرێت لەوانێ بڵێن ببێت ئەوەی وشکبوونی مێوەکە سێریکە کاکە سێریکە نا ئەوە جیرێ چۆن تەڕ کردووە.